لە ناوچەیەک دەژین بڵێن کۆمەڵێکی وڵاتی دراوسێ هەیە، لەو بەشانەی کە لە وڵاتی دراوسێن لەگەڵ ئێمە هەمووی ناوچەی کوردنشینە، ئەمە ڕۆژاوایە، ڕۆژهەڵاتە، باکوورە، ئەو ناوچانەیە و بێگومان ئێمە وەکو کورد لە باشوور و وەکو هەم لایەنە سیاسەکانی باشوور هەم بڵێن حکومەتی هەرێم لە باشوور پێمان خۆشە برا کوردەکانمان لەگەڵ ئەو وڵاتانەی کە تیا ژین بگەنە ڕێککەوتنی کۆتایی و بگەنە مافەکانی خۆیان، بەڵام ئێمە دایمەن شێوازی ئاشتیمان لا گرنگە، بێگومان ئەگەر ئەوان گەیشتنە ڕێککەوتن لەگەڵ ئەو وڵاتانەی تیا ئەژین قازانجی هەموو کوردە لە هەموو پارچەکان بە باشوورشەوە. هەرێمێکین لە زمنی دەوڵەتی عێراق و دەستوورێکیشمان هەیە، بەڵام زۆر جار هەیە خلافمان هەیە لەسەر بابەتە دەستوورییەکان، خلافمان هەیە لەسەر مەسەلەی حوکمڕانی، لەسەر مادەی 140، لەسەر بودجە، یعنی ئەم شێوازە بڵێن بیری بیرکردنەوەی جیاواز ئەبێت.